سلاوتان لە بێم کاتتان باش لە زانکۆی سلێمانی لە بەشی ئەندازیاری یەشەگرما مۆساکانی ئەو بەشە و کە پلەکەی پرۆفیسۆری یاری دەرەوە پاڵێوراوە بۆ پرۆفیسۆری کێشەیەکی هەیە لەگەڵ بەشەکەیدا کە لە بەشەکەی پێیان گوتووە دەبێتەوە لێرە ڕاژەکەت بگوازیتەوە پیشە بەشێکی دیکە لەبەرەوەی ئەو بەشەی تۆ پێویستیان پێت نیە لە کاتێکدا دکتۆرە دەڵێت کە من دامەزێنەری بەشەکەی خۆم بوو لە ساڵی پێش ساڵی 2000 من بە وردەکاری زیاتری کێشە گرفتەکە دەچمە لای دکتۆر شازاد جەمال کە پرۆفیسۆری یاری دەدرێت لە زانکۆی سلێمانی دکتۆر سوپاس بۆ ئەمە دەبوونت کێشە گرفتی تۆ چییە لە زانکۆی سلێمانی و کێشەکەتان بەشۆ گەیشت و چەندێک ئەم کێشەیە هەیە کێشەکە ئەوەیە کە من لە حوتی 12/2022 فەرمانێکی وەزاری دەرچوو بۆ گواستنەوەی ڕاژەکەم و پاشەوە بڵین من کە سکاڵام تۆمار کرد لە دادگای بەسەفکردنی فەرمانبەران وەزارەت داوای لە زانکۆ و لە کۆلیجەکەم و لە بەشەکەش کردووە کە ئایا پێویستان بە ڕاژەی ئەم دکتۆرەیە ئەوانیش بە شێوەیەکی نهێنی جوابیان ناوەتەوە کە ئێمە پێویستمان بە ڕاژەکەی نیە لە کاتێکا من ئەو دکتۆرایی کە هێناومە لە زانکۆی UTM مالیزی ڕیزبەندی QS 213 لە جیهانە و هیچ زانکۆیەکی هەرێمی کوردستان ڕیزبەندی لەو دەستگایە نییە و زانکۆیەکی بەناوبانگە هەم پسپۆڕەتەکەشم لە ئاستی عێراق تاکو دەگمەنەوە کەس لە دەرگای ئەم پسپۆڕەتەی نیە و بەبەردی بناغەی ئەندازیاری دانرێت و هەروەک باسی شەکرد دامەزێنەری کۆلیژی ئەندازیاری خۆم 27 ساڵ زیاتر خزمەتم هەیە و دامەزێنەری بەشەکەشم بە هەمان شێوە کە بڵین لە ساڵی 2000 من مامۆستا بووم بەشی چی بوو دامەزرا؟ من کۆلیژی ئەندازیاری بەڵام یەکەم جار لە بڵین لە بەشی ئاودێری بووم اینجا دوایی گوازرامەوە بۆ بەشی بیناکاری اینجا دوای ئەوە گوازرامەوە بۆ بەشی تەراسایی ساڵی 2000 کە ماسەرەکەم وەرگرت سێوانم ئەوتەوە بەڵام ئیتر دوای ئەوە لە وەرزی دووەمە هیچ وانەیەک نەیرە نەیان نامێت کە بڵێم وتیان ئەمە هیچ وانەیەکمان بۆ تۆ نییە کامەش طبعا من بە سیستەمێکی گەورەم زانیوە ئێستاوانە ئەڵێم پێویستمان بە ڕاژەکەی تۆ نییە تو گوازنەوە بۆچۆ ئەگەر ئەوان هەر قبول نەکەن لەوێ دەرز بڵێیتەوە دەچی تەکیەوە واناڵێیتەوە شوێنی ئەوان منیان گواستەوە بۆ زانکۆی هەڵەبجە لە کاتێکا ئەو بەشە لە بڵین بەشی شارستانی کە ئەو بەشە بڵین پسپۆڕەتی من نیە بە هیچ شێوەیەک و مامەسایەکی زۆریشان هەیە و پێویستیان بە ڕاژەکەشم نییە زۆر سوپاس دکتۆر شازاد جەمال ئەوەی کە گوێی بیستی بوون کێشەی ئەو دکتۆری زانکۆی سلێمانی بوو کە تاوەکو ئێستا کێشەکە ئەم دەڵێت داواکاری ئەوەی هەیە کە لە شوێنی خۆی و لە زانکۆی سلێمانی ببێنێتەوە وانە بڵێتەوە بەڵام زانکۆ دەڵێن پێویستمان بە ڕاژەکەی نییە و گواستوێنێتەوە بۆ زانکۆی هەڵەبجە